هر کس سامن لکه دخو نوا راست خو ویدیو کتام برای گرینگا چکا بازه مو بهی چی دکم ستواج مگا پیسل من خیتی زو هجن پیش روی دست به ویدیو کبکم هی با دارم لایکی ویدیو کلیم نکن زور سپاس نکن و سابسکرایب بی کلان کلیم مکن او ما به سابسکرایب زور کلان رو نازم مسئله چیه پیش دارم سابسکرایب بی کلان کلیم مکن و اگه حس دارین ویدیو کشوی کن باور کن خودتان و زور سپاس نکن و با سیناروشی ویدیو کن اینجا عزیزان خود اندازانن دو روش پیجسته باسی اوم کرد که موبایل یک دیزاینی زور جوانه و بلاده کرده تو دو نش باسی اوم کرد که موبایل یک برگی پنزه روش دکره ام روش باسی اوی که باسی موبایل یکین کامیره یا چی زور جوانی نسته بیو نرخیشی هجران بیو لکلوشتانیش هبید اینجا ایگه داره متاکو تایی سری ویدیو کنم بایو تاوال ویدیو که تیب کنن لپنس کلوشی سره تایم بابن چوه کلوشی ویدیو که بزیر بیرون نزن بایش چی دکم کامیری موبایل براستی زور زور گرینگه بلای خلکو واتا چون بابن کسی که موبایل یک دکاری راسو خو خلق اصلا چی اکن الان که موبایل یک من بلی راسو کامیره که دکا تو بزنین رسمکی چونه یعنی اما لزور بی هر زوری مالکان ده یعن براد و یعن خوش ده ها یعن ده کن یعن با کن یعن براز ده کن یعن خوش ده یعنی کامیره براستی بلای خلکو زور زور گرینگه چون که کامیره سربازه چی ونیه واته بونو من سافتویر سربازی چیونه چیپ سربازی چیونه تنات پاتیج هنده ده سربازی چیونه چکه پاتی چه نازنین تو با دو کاجم تایخ نو آیا پاتی موبایل که باشه یا خواه بلام کامیره از دو هستی پیدا که یکو باشه که این که نراز خود زنی که ام موبایل پاتی باشه و پاتی خرابه حفوان کامیره خراب و کامیره باشه بویا برو باباس این موبایل تام بکم کامیره چی زو زو جوان و نه خیلی زو هجانیش بعد از پیکین ام موبایلی که امرو بم هناون بریتیل موبایلی مینوت ده نگ مینو دی لایت و نگ مینو دی پروش تنها مینو ده براسی مایه چی زور تاره دکم با موبایل هر جنان بیو بی که ما ویدیو بایو خوش رویست زور کس براسی حزده که موبایل چی هبید کامیره یکی سران را کلوی با ولوگو تر با بینی اصایی با زومو با اشتان بلان بیش روی باز چی کامیره که بکن خودتو باز موبایل با کامیره نکر راه توت من کامیره گرنگه باز خودتو نسی رک باز موبایل با کامیره بکری دو بید چطا کنیترشی باش بید تمام سرت موبایل مینوده اسایی با دی دیزاین که زوزو جوان یعنی دیزاین چی زوزو جوان دیزاین چی زوزو سرندراکی شی که یعنی دیزاین چی ناشنی نیه لبروی دیزاین چی باشه که موبایلی با ولش تو چی گرینگ با خلق که موبایل حل بجره با او موبایل هم کامیره جوانه و هم دیزاین زوزو جوانه بالا او یک او موبایل دجا او نیه با یوریا با او موبایل نخیتنا او دو یک قصنا او موبایل که قریب سری بو موبایل که سوتا نسی تیری لخودی خود مکر سر خود پیش رو خود بیاخی سر خود او یک موبایل که میخن او باش که پیم گوتی او پیشش پیم گوتی اینجا شاشی طبعا در باری شاشی براسی موبایل شاشی چی جوان نخود داری طبعا شاشی که امولید بیا خود سوپر امولید بیا یکشتا و قبالی شاشی که 6.37 اینجا و کوالیتی که من ریز روش نکی سیا بدی تلفول ایش دی پلاس و پی پی ای که 398 پی پی ای و اولویش اون دیسپلی هنده خلقی دلن always on display چه دیسپلی چه دخوری نخوری چی یعنی always on display یعنی شاشه که همیشه کار کردو کار کردو یعنی شاشه که نگردو بکرده که وقتا تایمه دیشتی ده توانی اونی که همیشه پیدلی ساعت سنده تا نوتیفکیشن نکد بواهتیه تا عقیده ده کد بواهتیه او مثلا نه بلان براسی شاشه که چیز زوزو جوانه شاشه که قوسه با او کسره که عزیان با قوز نیه والله ایتر او مشکلیه با او کسانشه که عزیان با شاشه قوسه براسی موبایل چی باشه وای که براسی بلا موس گرینگا اوی که گوریلا گلاسی پینزا که اموز براسی ایشتا چی گرینگا براسی گوریلا گلاسی پین و گورا ایشا چی خون بو او موبایل بو او نرخی کلکو تایی پیدا مانیم شتا چی باش و مهم براسی و در باری او ایسا کی در باری صافتوری که تا که او موبایل لپاکت حال لبسروینی اندروید دینوی لسر ایسا اندروید دشی پیگیشتیا لسر روکاری میو ای دوازده والای اوی راستان پیبلیم شاومی رو روکا رو زور بیرانه بلا موبایل که کامیری جوانه اگر عزور عزد به کامیری اتوانی شده موبایل بینی بلا اگر موبایل صافتری بارتر باید کامیری کش بیمان بارتر ده بود و چی پا که سناب دراغونی 700 CG راز خو بومین که که و چی پا چی اما سناب دراغونی 865 من ده و سناب دراغونی 855 من ده که که و موبایل با کامیری درش کرده نک با یعنی کتون 28 ساعت و لیدو بکتا کول آف دیوتی فورتنایت و امانه او موبایل بو او کرایا بو خود بینی جوانی پی بگری و بینه نگل کپلکت لگل خیزانکت لگل سروشتا بیتی سمریخ و بینی پی بگری ایتر بو اوشتانه که که خوبو نه ایتر بسی بیشتار شد یعنی با کرتی اگه او موبایل بو کسانه که زور عاطفی نه رس مشتی پیدا گرن
بۆ کەسانی کە یاری وەرە بۆ یاریش باشە یعنی بۆ ئاستی خۆی بەڵام بۆ نرخا بێگومان مۆبایلی باشتر هەیە بۆ یاریکردن کە لە کۆتایی نرخەتان پێ دەڵێ چی پەکەی ئەفۆن میمۆریەکەی دەمان میمۆری دەرەچی ناخوا وەتای بیرگەی دەرەچی بەرز ناکرێتەوە میمۆری ناوەچی بەڵام بیرگەی ناوەچیشی 128 گیگابایت لەگەڵ 6 گیگابایت ڕام بۆ میلیۆنەی ئاسایی و جۆری بیرگەی UFS-ی ڤێژنی 2.0 بەزی 2.0 بۆ مۆبایلە باش نییە دەبووە 2.1 بی بس که اگه اش عیب نیار پر باشه شامی هر چی یعنی هر با بلین باشه کل خوب باشه نمیل خیلی باشه دینه که دوی با پوست مثلا نکن دوی برای محمد خیلی بعد شامی که دیه کامیره موبایل اگه تمام موبایل پینت کامیره لدو آر خود دگری کامیره اش را پیش آر خود دگری او شش کامیره یعنی تن یعنی نیو درزن کامیره لی موبایل کوبی تو بله برای زن نیو درزن کامیره لی موبایل کوبی تو کامیره کنی پیش تو دانه چیان 108 مگاپیکسل بویونی اسایی دانه چیان 12 مگاپیکسل بۆ وێنەی بۆ هێنانە پێشەوە بەڵام هێنانە پێشەوە تاواوە دانەیەکیان 8 مگاپیکسل بۆ پێریسکۆپ واتە زۆر هێنانە پێشەوە دانەیەکیان 20 مگاپیکسل بۆ ئەڵتراوایت کورە دانەیەکیان بەڕاستی بۆ ماکرۆ واتە وێنەگرتن زۆر بە نزیکی وێنەی فۆتۆگرافی تەرتیبات و ئەوانە و کامێرە سێرفێکەکی 32 مگاپیکسڵ کامێرەکەی جوانە کامێرە سێرفێکی عیب نیە لە خراپەکانیان بۆ زۆر باشوشتیوە کامێرای جوانە با دەبێت دەست خۆمانی بۆ هەڵکێنم چۆن بەڕاستی کامێراکانی گەلە زۆر شیکنەوەی زۆری هەیە تەبان ئەو مۆبایلە کە کامێرەی 108 مگاپیکسڵا من ناڵێم جوانترین کامێرەی هەیە وریابە چونکە هەموو شتێک مگاپیکسڵ نییە ئەو مۆبایلە بۆ چ شتێک باشە کاتێک کە دەیخەیتە دۆخی 108 مگاپیکسڵ کاتێک کە ڕسمێکی پێدەگەی بۆ زوومکردن زۆر زۆر جوانە نەک زوم ڕسمەکە پێشەوەی بگری زوم بکەی نە کە ڕسمەکە گرت بە 108 مگاپیکسڵ دوایی کە زوومی دەکەی شتەکە تەلق نابێت چونکە 108 ملیۆن پیکسڵ لەو ڕسمە کۆبیتەوە نەک 12 ملیۆن پیکسڵ و 13 ملیۆن پیکسڵ بەڵام ئەو مۆبایلە بۆ دۆخیشە و باش نییە لەبەرەوەی ئەو مۆبایلە قەبارەی پیکسڵەکەی 0.8 مایکرۆمەترە کە قەبارەی پیکسڵ بۆ 0.8 مایکرۆمەتر ئەو کاتی چوو ڕوودا ئەو کاتی ئەو ڕوودا کە بۆ وێنەیشە و باش نابێت واتە ئەو مۆبایلە بۆ کامێرە بەڕاستی زۆر باشە بەس بە وێنەیشە و باش نییە ئەگەر ئاسانی بۆ بیکڕن ئەگەر ئاسان زۆر بە کامێرەیە مۆبایلەکە بکڕن بەڕاستی زۆر مهمە و زۆر باشە و پیرۆستان بێت پارێزراوی مۆبایلەکە 5 مۆدی سەر شاشە لەخۆ دەکەی بەڕاستی شتێکی سەرنجڕاکێشە و زۆر باشە و زۆر بێعیبە بۆ لایانی دەنگیش باشە و عیب نیە بەڵام دەبوایە باشتر کرێ بەڵام بۆ لایانی پاتری تەمەن ئەمایان بەڕاستی بەشێکی ڕۆمانسیە چونکە مۆبایل هەم بۆ کامێرە باشە هەم بۆ پاتریش زۆر زۆر باشە مۆبایلەکە پاتریەکەی 5280 میلی ئەمپێرە بەڕاستی هەم لە ڕووی پاتری و هەم لە ڕووی شاشە و هەم لە ڕووی کامێرە دڵخۆشت دەکەن بەڵام وەکو پێم وتن ئەو مەلەشبانگیدا ئەو مۆبایلە تەنها بۆ کامێرەی بە تەواوی دروستکرایە و هێزی شەعانکراوکەشی 30 واتە واتە بەماوەی 30 خولەکی لە سفر دەگاتە 58 و بەماوەی 65 خولەکیش دەگاتە 100 واتە مۆبایلەکەت هیچ شایەتی دانەبی لە سفرەوە لە بۆ 65 خولەکی دەگاتە 100 بەڕاستی مۆبایلەکی باشە و نرخی مۆبایلەکەش بریتیە لە وەبزارم 350 دۆلار یان 400 دۆلار 100 ملیۆن نرخی ئەگەر لە خوارەوە تریژێ باشترە بەڵام ئەوەندەکەم پرسیارم کرد بێت لای دوکاندار و شتەکانی هەولێر و ئەوانە مۆبایلەکە نرخی لە نێوانی 350 لە بۆ 400 دۆلار مەڵێ نرخی کوا هەرزانە وەڵا نرخیشی هەرزانە لەبەر ئەوەی یەکەم شەش شاشەکەی ئەمۆلیدا کە ئەمۆلیدیش بەڕاستی شاشەیەکی گرانبەهایە دووەم شاشەکەی قەوسە کە ئەمۆلید گرانبەهاتری دەکات سێیەم شت کامێرەیەکی زۆر زەخمی لەسەرە ئەمەش زۆر باشە و چوارەم شت پاتێکی زەخمی لەسەرە ئەمەشتێکی باشە و پێنجەم و شەشەم نازانم چەند ژمارد دیزاینێکی زۆر زۆر جوانە بۆیە ئەمەیان بەڕاستی شتێکی زەخمە ئەگەر تەیاراتی زۆر حەیوە بەڕاستی لایکی ڤیدیۆیەکەی نەکەی و سەبسکرایب بکەنەکەش نەکەی تاواکو ڤیدیۆیەشتر بەخوای گۆرتان سپێرم ئەسەلامو عەلەیکوم و ڕەحمەتوڵڵای و بەرەکاتوو خواتان لەگەڵ بێ و خواحافیز